سڵاو. باس لە دیاردەیەکەکەین کە دیاردەیەکی بەناوبانگە لە کۆمەڵگەی کوردیە هەڵبەتە لە جیهانە و بەتایبەت لە کوردستانیش دیاردەی بابەتی جوانکاری بابەتی لە شکڵی خۆت ڕازی نەبوون ئەتوانم بڵێم تقریبن بۆتە دیاردەیەکی نیمچە جیهانی ئێمە باسی لایەنە دەروونیەکەی ناکەین بۆچی ئەم کچ ئێوێ لەو کچ بچێ ئەم کوڕ ئێوێ لەو کوڕ بچێ و تا دوایی ئێمە باسی لایەنە تەندروستیەکەیەکەین کە ئەو دانەی کە بەدا تەندروستی Hollywood smile ێکت بۆ کرێ یان بە جۆرێک لە جۆرەکانی تر جوانکاریەکت بۆ کرێ ئەگەر بە شێوەیەکی quality و باش و زانیاری و بە ئەخلاقێکی پزیشکیانەی بەرزەوە نەکرێ تۆ چەند ساڵێکی تر چی بەسەر دەم و دانێت؟ لە یەکێک لە ڕۆژنامەکانی بەریتانیا نووسراوە ئایندەیەکی پڕ لە تاقم بەڕێوەیە بۆ هەندێک لە کۆمەڵگەکان. ئایا بزانین ئەوانەی کە Hollywood smile یان کردووە بە جۆرێک لە جۆرەکان باسی باش و خراپەکە لە ناو بەرنامەکە ئەکەین بەڵام ئەو کەسانی کە وەکو پێویست بۆیان نەکراوە لە ئایندا چاوەڕێ بن کە تاقمێک لە دەمیانە بە دیوێکی ترا بابەتی جوانکاری ئەمەشی گرتوتەوە ئەمە دکتۆر بۆتۆکسەوە نیە؟ ئەمە بۆتۆکسە ئایا ئەم تەڕیە ئەم ئەم دڵۆپانەی ئەگەر کامێرایەک وەریگرێت لە دەسم کوا ئایا ئەم دڵۆپانی کە یەتە سەر دەسم ئەم دڵۆپانە کە ئەچێتە جسمی تۆوە کە ئەچێتە لێوی تۆ کە ئەچێتە ژێر چاوی تۆ تا شوێنەکانی تریش ئەمە چی بەسەریە لە جسمە ینی لە پێش بەرنمەکە هەندێک گفتوگۆمان لەگەڵ دکتۆرانی بەڕێزا کرد ئەڵێ هەندێک نەخۆشیە بۆ لامان هەر نازانین ئەو دەرمانەی کە کراوەتە ناو لێویەوە چییە و لەمە ترسناکتر ئەمە نەگەیشتۆتە کوردستان بەڵام لەو شارەکانی خواروی عێراق ئەڵێ هەر وەکو جاران وەکوی چۆن مناڵیان کۆڵان و کۆڵان سونەتە کرد جانتایەکیان بەدەسەوەیە و ئەمانەیان پێیە و بە دوو دەقەیکە نە دەمتەوە و نەجاتێ خواحافیز بە خۆشحاڵیەوە دوو دکتۆری زۆر زۆر بە ئەزمون لێرن دوو دکتۆر کە بێمنەتانە لە پیشەکەیان قساکەن و دوو دکتۆری بەڕێزیش لە دەرەوە و چەندین نمونەی زیندوو لە ناو بەرنامەکە بەشدارە لەگەڵمان کە دەردەداری دەستی جوانکارین هیوادارم بە هەمومان بتوانین ڕێڕەوێکی تەندروست بۆ ئەم دیاردەیە دیاری بکەین بە خۆشحاڵیەوە دکتۆر محەممەد مححمود پزیشکی جوانکاری و ڕێکاری دکتۆر گیان زۆر زۆر بەخێربی زۆر سپاس ئەمە بۆ هەردووکتان تەواوە کە لە سلەیمانیەوە هاتوویت و ئەمڕۆ نۆرینگەکە و جێهێشتووە ئەمە بەرپرسیارەتی و سوپاس دەکەم هیوادارم ورد دەستخێنە ناو ئەم برینەوە خۆشحاڵم زۆر زۆر بەخێربێی و هەروەها دکتۆر ڕێبین عوسمان پزیشکی چاندن و جوانکاریدان جەنابی زۆر نۆرینگەکەت و سنتەرەکەتە جێهێشتووە بەڵام هیوادارم بتوانین ورد دەستخینە ئەم برینەوە بۆی کە ئەم پیشەیی کە بەداخەوە وەک چۆن نمایش لە زۆربەی پیشەکانە دروست بووە دارتاشێک نمایشەکە هونەرمەند نمایشەکە چوزانم تا دوایی بەڵام سێکتەری تەندروستی نابێ نمایشی تیاابێت چواگەر نمایش بکەین مەسە ئەم تەختەیە گەر بە ناشرینی بۆ ئێمە دروست کرابێ فڕی ئەی بەڵام دانی من چی لەکەی دەگەر ئەوەیەکی تیان دروست بوو بێت و هەروەها دکتۆر سۆلا فەریدون پزیشکی دان و جوانکاری جەنابیشی بە پرسیارێک لەگەڵمانە زۆر زۆر سپاس و هەروەها دکتۆری بەڕێز دکتۆر ڕێکار ئیسماعیل پزیشکی پسپۆری دروستکردن و جوانکردنی ددان ئەویش بە چەند پرسیارێک لەگەڵمانە لە دەروی ستۆدیۆ و گوتم لەگەڵ چەندین نمونەی زین و هیوادارم ورد دەستبخەینەم برینەوە زۆر زۆر بەخێر بێن دکتۆر محەممەد ئەمەی کە باسم کرد یعنی سام خستمە سەر دەستم نازم هەر لینجیشە ئەمە جۆری دەرمانەکانی ئەگەر دەرمانێکی باش نەبێت کاتێک گەخرێتە لێەوە کە ئەکرێتە هەر شوێنێکەوە بە تەلەفۆن قسەمان کردوتم شتێکم خوێنۆتەوە نووسراوە کە ئەمە سەرەتانێکی بێدەنگە کە چێنراوە لە ناو بەشێک لە ئەو کەسانی کە هەواداری فۆرمەکانی جوانکاری توت سەرەتان نییە. لە سەرەتان خراپ بۆ قسەیەکی گشتگیر ناتوانین بکەین لە کە بڵین ئەمە شێرپەنجەیە شێرپەنجە نەخۆشیەکی دیاریکراوە باش ئەو بە شێوەیەکی تر ئەم مادانەی کە هەیە ئەگەر بە شێوەیەکی تەندروست بەکاربێ شتێکی جیهانیە بە پێ ڕێنمایی پزیشکی و لەژێر چاودێری وەزارەت و لیژنە و زانست و زانکۆ و سندیکا و ئەمانەیە بێ شتێکی تەندروستەوە لە عالەمیشا هەیە ئەوەی کە خراپە ئەوەیە کە لە پاڵ ئەمەیە بابەتێکی بازرگانی هاتۆتە پێشەوە تیجاری کە خەڵکانێک زۆر کۆمەڵک دەرمان دروست دەکەن تەنان شەریکاتی لە پشتا کە کۆمەڵک دەرمان دروست دەکەن کۆمەڵک مەواد دروست دەکەن زۆر خراپ باشە ئەو کاتە ناتوانین بڵین کەسەکە تووشی شێرپەنجاکە بەڵام مادەی وا خراپی تایە کە نەخۆشەکە لە شێرپەنجە زیاتر گیرۆدەیەکە من نەخۆش هاتووە لام بۆ نمونە لێوی وەکو بەردی لێ هاتووە پرسیارم کردووە ئەمە چییە ئەم دەرمانە و توێتی نازانم سنتەرێکیان پیشان ناوم ڕەفیقێکم بردوومی ئەم وتویانە بە هەرزانێکە ئێستاڵم سنتەرەکە ئەڵێ سنتەرەکە دەرگاکەی داخراوە ئەڵم کەسەکە کێ بۆڵێ نازانین دکتۆرێک بووە وتویانە دکتۆرە و ئەو ناوە نییە ئەو کەسە نییە ینی دیار نییە کەسێکی نادیارە بەڵام چل پ کەسی وا لێ کردووە و ئێستا نەئەزانم دەرمانەکە چییە نە مادەکە چییە کەسەکەش گیرۆدە بووە و پێشم وانە چاک ببێتەوە و تازە حەلی نییە تا ڕادێکی زۆر ئەمە لە کوردستانی خۆمانە لە هەرێمی کوردستانە باشترە بەڵام کەیساتی بەغامان زۆر زۆر بۆیەت هی جنوب لە باشوور فەوزایەکی زۆر زۆر هەیە لەم بابەتەیە خەڵکانێک وەکو جەنابت باسی کرد بە جانتایەکەوە چێ لە ماڵەوە delivery فیڵەر و بتۆکس و کۆمەڵک دەرمانی بۆ کا و دوایی تر ونەبێ کەسەکە هەندێک جار فلیپینی شتیان این کردووە ئەلاساس خەڵکی وڵاتی ئێمە تۆزێک وەکو بڵێ حەزی لە ئیشی دەستی بێگانەیە بۆیە فلیپینیە گەبا فلیپینەکە ئیکا ئیتر پزیشکیش نییە کێشەکە لە مادەکەیە خەڵکیش تۆزێک خەتای خۆی تایە کاک دەروون نابێت کە تۆ باسیەکەی نەک تۆزێک وڵا زۆری شەخەتە نابێ خەڵک پاڵکەوێت لە بەردەم کەسێکا و بڵێ وەرە مادەیەک بکەرە جسمەوە کە نەزانێ مادەکە چییە من بدایەت کە دەرزیمە کرد بۆ خەڵک ئەموت ئەوە دەرزیەکەیە ئەوە expire ەکەیەتی ئەوە شەریکەکەیەتی سەیریکە ئەوش بارکۆدەکەیەتی دەمێ ئەی دکتۆر تۆ بۆ ئەمەمان باس بۆ باسەکەیت هەموو ئەی تۆ نابێ بزانی ئەمە چیە کەیتە جسمی خۆتەوە ئەی سپینێ ئەچیتە وڵاتێکی ترە چیتە لای دکتۆرێکی تر خۆ ئەبێ بزانی مادەکە چی بووە کێڵە مادەی من expire نییە کێڵە شەریکەیەکی باشە لەبەرەوە خەڵک ناپرسێ ئەو ئەوەی کە ئیکاتە خەڵک ناترسێ لەوەی کە ئیکاتە جسمی خۆیەوە ئەوە شتێکی زۆر ترسناکە ئەبێت دەجار بپرسیت لە دەرمانەکە لە شەریکەکە لە expire ەکەی لەو کەسەی کە بۆ دەکا چەنێ شوێنەکەی دیارە چەنێک کەسەکە دیارە چەند ساڵ ئەمیشاکە دوای ئەگەر من تووشی کێشەیەک بووم یەخەی کێ بگرم ئەوە لەبەرەوە ئەو قسەیە زۆر تاوە ئەو ئەو نەخۆشانی کە تووشی کێشەیەکە بن یەخەی چێگرن بە هەندێک جار باش سەرچاوەکە دیار نییە وەکو پێتەڵێم ینی سەرچاوەکە دیار نییە کەسەکە دیار نییە کەسێکە هاتووە لە ماڵەوە بۆی کردو باشە ئەگەر دیار شوقەیەکە بۆی کردووە لە مەسەن نەڵێ ڕۆشتوینەتە شوێنێکەوە لە بەغای تر خۆ دەزانی فراوانە باش کابرا چووە تویانە لە فلان باشە لێرە باس هەرێمی کوردستانەکەین مەسەن ئەگە لێرە کە کێشەیەک دروست بێت ئەو نەخۆشەیە خەی چێ بگرێ خۆی ئەوە ڕێکا یا عفوم کە قسەکە پێ بڕم ئەمە پێ دوانیە ئەم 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 بەرەڵایی کە لە لەم لە لەم سێکتەرا دروست بووە بەشێکی زۆری نەک بەشێکی زۆری بەڵام نیوە زیاتری خەتای با بڵین نەخۆشەکانیشە فرەلایەنەیە خەتا با ئێمە تەوزیعی نەکەین و بەشێکی زۆر بینە سەر نەخۆش خەتای نەخۆشی تایە خەتای ئیعلامی تایە خەتای پزیشکی تایە هەندێک جار خەتای کۆمەلگای تایە ینی خەتای ڕۆشنبیری تایە خەتای سێکتەری با بڵین پەروەردە و تربیەی تایە ینی فرەلایەنە ئەوە نییە بڵێ باش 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 دکتۆر جان دووبارە بەخێر جان ڕۆحەکەم سپاس دان وەکو ئەندامێکی دووبارە نەبووی جسم دانرێت لەش دانرێت بۆ نمونە مەسەەن حتا پێم وابێ گەر هەڵە نەبم لە هەندێک لە فەرموودە و ئاەتیشی لەسەر ینی لە ڕووی دینیەوە من بۆیە باسی دینەکەم لە بڕۆی دین کەم تا زۆر کۆمەڵگەمان پابندە بە دینەوە کە دان و چاو یەک جار خوا ئەیا بە تۆ. زۆر ڕاست. ئێستا مەسەلەن من نمونە بۆ بێنمەوە من لە یەکی ابتدایی ئەم دانم شکا ناهاتۆتەوە دکتۆر بەڵام پ جار قژم سەقەت بۆ و سەریان بۆ سەقەت کردوم و سرم شکا و دەسم شکاوە چاک بۆتەوە بەڵام ئەم دانم هەر بەشکاوی ماوەتەوە ئەبینین لە هەندێ ڤیددیو شتا یعنی ئەم دانە ئەکەن بە دەنکێ برنج ئەیکەن بە بزمارێکی تیژ یعنی کە سەیری ئەکەیت هەندێک ڤیدۆمان و هەندێک فۆتۆمان ئامادە کردووە کە سا برادران وتیان تخوا بە هەر لینین لەوە چێ طبیعەتی بینەر تێگەین بەڕاستی پێی ئەم دانە ئاوایی لێیەت دواتر کیفێکی پیاکەن ئایا هەموو هۆل و سمایلێک ئەمەیە ئەیوە ئەگەر ئەمەیە تەندروستە و ئەگەر ئەمە نییە بۆ بەشێک لە خەڵک ئەوە زۆر زۆر جوانە سوالەکە و طبعاان دان یەک جارەوەکو تۆڵی جارێکە دروست نابێتەوە دان بە گرنگی جوانی هەیە گرنگی قسەکردنی هەیە گرنگی خواردنی هەیە کە ئەمانە بەشێکیانی ئەندامێکی گرنگی لەشی مرۆڤە کە جارێکی تر نابیتەوە ساحێبی کە بڕات باش بە نسبەت ئەو بەشەی کە دانەکانیان بچوو کردوتەوە وەکو بزماریان لێکردەوە شەرت نییە هەموو کەیسێک پێویست کاتەوە بچوشی کەیتەوە با بە کورتی باسێکی ئەو خەڵکی کە ئەڵێ Hollywood smile لە چیەوە هاتووە باش هەندێک لەو ئەکتەرە گەورەکانی هۆڵیوود کە وەخت کە دەستیان کردو بە تەمان ئەمە تازەیە زۆر زۆر کۆن نییە وایە کە دەستیان کردو بە بواری هونەر و نمایشکردنەوەە حەزیان کردو دانەکانیان جوان بێ هاتوون سیستمی lumineer یان داناوە یەکەم جار دانەکانیان بچوو کردوتەوە پێشتر یەکەم جار چیان کردو دانەکانیان بۆ بچوو کردوتەوە بۆی ئەم جوانکاری بۆ بکەن دوای هاتۆتە سەر veneer veneer چیە بەشێک لە بەشی پێشەوەی دانەکان ئەبڕدرێ دانەکە بچوک ناکەنەوە ئەخیر version کە تازەترینیان ئەویش lumineer ە کە هیچ دەستکاری دانەکان ناکەی تەنها بە layer ێکی بچوک کە تەنها 0.3 ملیم ئەستورەکەیەتی کە 0.3 هیچ هینێک نییە یعنی ئەوە سێریکی شەفافە بە تەواتی هەستان بۆی کە lumineer یان داناوە بەڵام lumineer یش بۆ هەموو کەسێک نابێ veneer یش بۆ هەموو کەس نابێ و بچووکردنەوەش بۆ هەموو کەس نابێ هەر کەسێ و indication ێکی خۆی هەیە بەڵام لە هەمویان خراپتر ئەو دیاردەیە کە دانەکان بچووکەکرێتەوە چونکە هەموو کەسێک تۆ ئەو کەسە کەیت بۆ لای تۆ ئەبێت تەشخیسی کەی چی پێویستە و پێشی بوترێت کە تۆ یەک دو سێ چوار پێویستە بەم عیلاجانێ هەموو نەخۆشەکە داغڵە بێ بۆ لای نەک من هەر پزیشکێکی دانیکە ئەبێ کۆنتترۆلیش بکە ئایا ئەم کەیسە چی پێویستە جارێ بیر لە سەحەتەکەی بکەرەوە بیر لە جوانەکەی مەکەرەوە ڕاستە زۆربەی کەس یەت ژوور یەکسەر حەزەکات دکتۆر هاتم Hollywood smile بکە بەس جارێ تێبگە بزانە Hollywood smile چیە سیرەکەی دەمیە کاتەوە ناو دەمی هەمووی مەشاکیلە دانی ناشوا کلسی دنیای هەیە دانەکانی باش نییە دانەکانی خوارە okay ئەمانە هەموو عیلاجی هەیە بێ عیلاجی پێشوەختی هەموو دانەکانی خۆی بکات اینجا ئەخیر step ئەوەی بتوانێ بیر لەوە بکاتەوە جوانکاری بکە باشە جوانکاری چی بۆ ئەەکەی بۆ نمونە کەیسەکە ئەو مشکلانە بۆ حلکردو دانێکی ڕێک و جوانی هەیە بەس تەنها کێشەی زەردی هەیە بۆ پێویست ناکە Hollywood smile ی بۆ بکەی ئەتوانی سپیکردنەوەی بۆ بکەی پرۆتۆکۆل هەیە ئەم شتانە باشە باسی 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 با ئێمە زۆر زۆر ڕاشکاو دکتۆر جان دەست بخەینە ناو ئەم برینەوە هیوادارم ئەگەر کاریگەریشمان هەبێت کاریگەریمان لەسەر ئەو دوو ئەو پزیشکانە هەبێت ئەو دکتۆرانە هەبێت کە بێویژدانن لە ئیشەکەیانە ئێستا دۆخێک دروست بۆم نسا کەیس نمایشەکەینیان ینی کەیسێک دروست بۆ چۆن بازرگانی بە بە ئەم پەڕێواگرێت چۆن بازرگانی بە برنج و نۆک و تەماتەوە کرێ ئاواش بازرگانی بە لەشی ئینسانەوە لەلایەن چێوە لەلایەن پزیشکەکەەوە زۆر ڕاست یعنی پێم خۆشحاڵی زۆر ڕاستە بۆ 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 وایە بۆ ئەم بێویژدانیەوە لەبەرەی من بازێ بۆ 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 ینی ئەو دکتۆرە بەڕێزانە سوێنی یاساییان نەخواردووەکە هەمومان سوێنمان خواردو بەڵام شتێک هەیە من ناتوانم لێرەوە بە نەخۆشەکانم بڵێم یا بە client ەکان بڵێم بڵێم وەرن Hollywood smile تان بۆ کەم شتی وا ڕاست نییە وە نییە ئەبێ کەیسەکە خۆی بە دوای گەڕێ من حەزەکەم من دکتۆری دانم دانەکانی خۆمم چا کردەوە بۆ لە بەروی کەیسەکان بکەیت دەڵێن نەک سێری دانەکانی خۆی کە وەکو چۆن ئەکتەرەکە لە تەلەڤزیۆنان دەرەکەوێ منیش ڕۆژانە چەند کەسە بینم بەس ئەگەر کەیسەکە سێری دەمودانی من کاڵێ دکتۆرەکە دەمودانی خۆی وایە من چۆن بتوانم دەمودانی خۆم خەمە بەردەسی چیم کردو مەجبورم دانی خۆم چا کردو جوانکاریم بۆ کردو لە بەرەوەی پێشتر و سایکۆلۆژیەن من بەڕاستی زۆر زۆر ئیسفادەم لێ کردو بۆ خۆشم نەک بۆ نەخۆشەکانم چونکە دەمودان ئەندامێکی گرنگە یعنی تۆ پێکەنینە قسەکردنە بەرامبەرەکە دەیبینێت جوانیە هەموو ئەم خەسایسانی تایە بەڵام مهم مهم من نەچم ڕاکەم لە تەلەڤزیۆن لە social media لە هەموو بەشەکان بچم بڵێم وەرن هۆلیسناوتان بۆکەم باش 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 من ئەو پرسیارەیە سا لە دکتۆر ڕێکانیش کە یەکێک بوو لەو دکتۆرە بەڕێزانی کە ویستی بەشداری بکە لە بەرنامەکەمانە و لە دەرەوەی ستۆدیۆ لەگەڵمانایە و پرسیارە لەوەکەم و لە جەنابی شتەکەم ئایا تەبیعیە ینی چۆن ڕیکلام بۆ دۆشا و برنج و تەماتەوە ئەوە کرێ ئاواش ڕیکلام بۆ سێکتەری سەحی بکرێ یعنی باخر وا وەکو گسکی کارەبا مەسەن وەرە بۆ تۆ کسمان کردووە بۆ نە و سیسی بۆ نە و ئەمە بۆ نە ئەو بۆ دکتۆر ئاداشکان و ئاشتی وا هەیە دکتۆر یعنی لە سێکتەری تەندروستیە نابێ ببێ بەڵام ئەم دیاردەیە کاک دەروون لە هەموو عالەمە هەیە ئێستا بەو شێوە بەڵێ کلاسی ئێمە بەڵێ لە هەموو عالەمە دیاردەی ڕیکلامکردن بۆ دکتۆرەکان هەیە من کۆرسێکم لە ئەمریکا هەبوو لەسەر عملیاتی پوک دکتۆرەکە یابانی بوو هەموو جارێ دووبارەیە کردەوە ڕسمی ڕێکلامەکانی پیشانایە کردە سەر داتاشەکە بۆیە ببینن کە چۆن لە ئەمریکاش هەیە ڕێکلامەکە بۆ خۆی دکتۆر بەس ئەویش بێمنەتانە قسەیە کرد کە ئیشەکانی ئێمە ئاوایە ئەم ئەسعارەکانی کە بەو شێوە گرانە ئیشەکەین بەڵام ئەم بازارە لە ئەمریکایە کە هەمووی ڕیکلام بۆ خۆیەکە. ئەزانی چۆن کاک دەرون مەوزوعی social media زۆر شتی گۆڕیوە بە بێوەی خۆمان دەسەڵاتمان هەبێ بەسەریا بتەوێ و نەتەوێ باش لە سیاسەت تا شتی گۆڕیوە social media بۆ بە قوتێکی گەورە باشە بۆیە ئەم قوتە زۆر کەس ئەیەوێ بەکاری بێنێ یعنی ئەوەی کە دکتۆر ڕێبین باسیەکە دکتۆری بەناوبانگ هەیە لە ئەمریکا جانتایەک فیلەر و بوتۆکس ئەخاتە ناو سیارەکەیەوە ئەچێ لەسەر جادا وەستێ مە زۆر معروفیشە ئەجا بەو خەڵکاڵێ سەوەس ناپیشەکە بەو خەڵکاڵێ ئەڵێ وەرن ئەلێ بۆتان کەم هەر لەویا دایانیشێنێ لە پشتی سیارەکەیە فیلەر و بوتۆکسەکەی بۆ کا و مەجموعەیەکیش بە دیارەوە وەستن و سەیریەکەن ئەمە لە ناو ئەمریکایە یعنی شتی وا بڵێن نییە هەیە لە هەموو وڵاتێک هەیە بەڵام ئایا ئەمە ڕاستە ئایا ئەمە چەندێک لایەنی زانستیە پارێزێ چەندێک نەخۆش وا لە یەکە بەلاڕێیان نەڕوە چونکە بەڕاستی چاولێگەری و باسی ئەمریکات کرد یەکێک لە کەیسەکانم ئەمە کەیس نییە ئەمە خۆی کەیسە و چیرۆکیشە بەڕێزێک لە ئەمریکاوە بۆی نووسیم داوی کە ڕیکلامم بۆ کرد کە چێ دەردەدارە و چێوێ قسەمان بۆ بکات بە خۆشحاڵیەوە بەشێکی زۆر لە هاوزمانانی کوردستان لە هەموو وڵاتەکانی ئەوەی کە بە کوردی قساکات ئەوەی کە دەردەدار بوو بۆی نووسیم و ئەتوانم بڵێم زیاتر لە سە ڤیددیو و سە ئەوەم لایە بەڵام چەندانەیەکیمان هەڵبژاردووە خانمێک لە وڵاتی ئەمریکاوە ویستی قسەمان لەگەڵا بکات و ویستی چیرۆکەکەی باسکات بزەبت باسی ئەو شتەی کرد ئەو شتەی کە تۆی ساباسیەکەی ئەڵەی ئایا تەندروستە لەسەر جادەی تر لە ئەمریکایە لە سلەیمانیە لە هەر شوێنەکە ئەم فیلەرە بکرێ فەرموو. سڵاو کاک دەروون دەست خۆشی بەرنامەکەت لێکەم من ئەمێ بەشدار بم لە بەرنامەکەی تۆ لەسەر بۆتۆکس و فیلەر قسە بۆ تۆ بکەم بەڕاستی فەرقێکی زۆر جیاواز هەیە لە بەکارهێنانی دەرمانەکان و نرخ و چۆنێتی بەکارهێنانی کاتێک لە دەرەوەی کوردستان تۆ ئەتەوێ بۆتۆکسێ بەکاربێنی یا فیلەرێک بە تایبەتی بۆ فیلەر تۆ ئەبێ تێستێک بکەی تێستەکە دوای 48 سەعات دەرەچێت دوای 48 سەعات تۆ ئاگادارەکەنەوە ئەتوانی بەکاری بێنی یان وەری نەگریت بەڵام کاتێک لە کوردستان تۆ ئەتەوێ ئەمە بکەی من بە بەڵگەوە پێتەڵێم کە ئێمە چوینە لای سێ دکتۆر زیاتر کە هەمان هەمان شتیان بێمەوە کە ئەتوانین وەریگرین و هیچ کێشەیەکمان نییە و بەڵام ئێمە خۆم و هاوڕێکەم هەردووکمان لێومان خراپ بووە من وەکو خۆم لێوم هەمووی بوو بە کیسە ئاو کاتێ گەڕامەوە لای دکتۆرەکەی خۆم هەمووی دەرهێنایەوە بۆم و پێی وتم کە تەنانەت نازانێ ئەوە چ دەرمانێک. دەسەکانە خۆش. ئەو شتە تا چەند ئەساسی هەیە ینی ڕاستەکە ینی بۆ نمونێسا تەلەفۆنەکە بۆ نۆرینگەکە زۆر لە کەیسەکان واڵێ یەکسەر لێ سبینێ سەعات سێ چوارشەمە سەعات دووەرە و یەکسەر پاڵێخا و ئەم شتەی بۆ تێکا و نەجاتیە ئایا فەحسی پێشوەختەیەوێ؟ ئەگەر وەکو وتم quality دەرمانەکە پاکەتەکە شارەزایی ناسراو بێ لای دکتۆرەکە و لای وەزارەت و ڕێگە پێدراو بێ ئەوە فەحسێکی بۆ کراوە hypoallergic کە حساسیت ینی نایکا پێویستی بەوە نییە کە تۆ 48 ساعت شتێک تاقیکەیتەوە دوایی بیتەوە لە هەموو دنیا ئەمە نیە بەڵام بۆ quality دەرمانێک کە تۆ نازانی چییە ئەمەیان ئەمە مەوزوعێکی ترە ئەوەی ئەو باسیەکە نازانێت دەرمانەکە چییە منیش نازانم چییە یان نەخۆشەکە یەت بۆ لام کاکە ئێمە ئەوە filler ە باشە باش filler دەرمانێکی هەیە دژێ خۆیەتی ئەمە یەکێک لە مادەکانی کە پێکێنێ hyaluronic acid hyaluronidase هەیە کە ئەنزیمێکە دژی ئەوەیە نەخۆشەکە بەدڵی نەبوو یان گەورە بچووکی هەبوو یان فەرق هەبوو یان کوتلە دروست بوو هەرچیەک بێ من ئەتوانم دەرزیەکی لێ بەم بیتوێنمەوە ئەمیەت لێوی بۆ بە بەرد هەرچەند ئەوەی لێ ئەیەم هیچ جواب لەبەرەوەی دەرمانی یەکەم لەبەرەوەی ئەو نازانی چییە لەبەرەوەی ئەو نییە کەواتە ئەمە نە شەریکەکە دیارە نە دەرمانەکە دیارە نە expire ەکەی دیارە و کەسەکەش هەر زۆر جار ونەبێ ئیتر لەویا نازانی چی بکەیت ئەوە بێ بە قوربانی و هەتا هەتایە لەم دکتۆرە چێ بۆ دکتۆر عیلاجشی نابێت بەڕای من نمونەی واشمان هەیە لای من خۆم زۆرە باش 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 دو حەزەکەم بە بە ڕئی دکتۆر سۆلاڤیش وەرگین دکتۆر جان سڵاو لێبێ خۆشحاڵ بووم کە بەشدار بووی لە بەرنمەکەم و ڤیددیۆت بۆ ناردین تابزانم سەرنجی تۆ لەسەر ئەم دیاردەیە چییە؟ فەرموو. سڵاوتان لێبێت سەرەتا دەستخۆشیت لێ ئەکەم کاک دەروون بۆ هەڵبژاردنی ئەم بابەتە گرنگە کە بەڕاستی پێویستی لە زیاتر لە بەرنامەیەک هەیە بۆی کە خەڵکی بە تەواوی زانیاریان هەبێت لەسەر ئەم بابەتە بەداخەوە کە بواری پزیشکی خەریکە بەرەو تیجارەتێکی ترسناک هەنگاو ئەنێت لە ڕێگەی چەند دکتۆرێکەوە کە خەریکن ڕیکلام ئەکەن بە چەند کەسێکی بەناوبانگی ناو social media کە ئەو کەسانە ئەو کەسە بەناوبانگانە خۆیان زەرەرمەندی یەکەم بوون بەدەستی ئەو پزیشکانە لەگەڵ ئەوەشدا بەردەوام ئەبن لە ڕیکلامکردن بۆ ئەو دکتۆرە و لە دوای خۆیان چەندین کەسی تر تووشی هەمان زەرەر ئەکەن و چارەخواز کاتێک ئەچێت سەردانی ئەو پزیشکە ئەکات بێ ئاگایە لەوەی کە تووشی چ زەرەرێک ئەبێت تا ئەو کاتەی کە ئەبینێت دانەکانی زۆر بچوک کراونەتەوە ئەو کاتەش کار لە کار ترازاوە هیچ شتێکی بۆ ناکرێت و تەنها هۆکاری سەردانی کردنیشیان چییە لەبەرەوەی کە ڕیکلام ئەکەن ئەڵێن داشکانمان کردو و بە هەرزانترین نرخ کارەکە ئەنجام ئەدرێ و ناچارەخواز ئابێ ئاگا لەوەی کە بە پارەی خۆی ئەچێت ددانەکانی خۆی سەقەت ئەکات لەبەر ئەوەی ددان وەکو شتێکی تر نییە بۆ نمونە قژ نییە بسووتێ و پاش فترێک قژەکە دووبارە درێژ بێتەوە یاخود filler و بۆتۆکس نییە بڵێن ئەتوێتەوە ددان کە دەستکاری کرا بە هیچ شێوەیەک جارێکی تر ئەو ددانە ئاسایی نابێتەوە وەکو خۆی لێ نایەتەوە. ئەمە لە کاتێکدایە کە ئێمە چەندین پزیشکی professional مان هەیە کە ئاست ئیشەکانیان لەسەر ئاستی جیهانیە بە بەرزترین quality ئیش ئەکەن بەڵام نەخۆش لەبەر ئەوەی کە سعرەکەی پێ گرانە لەبەرەوەی ئەو سعرە هەرزانەی بینیوە وا ئەزانێ هەمان کارە بێ ئاگایە لەوەی کە quality یەکەی زۆر فەرقی هەیە ئیشێکی باشتری بۆ ئەکرێ ئەچێت هەرزانەکە هەڵ ئەبژێرێ و دانەکانی خۆی سەقەت ئەکا کە دواتر ئەبێ دوو ئەوەنەی پارەکە لە دانەکانی باتەوە تەنها بۆی ئازاری دانەکانی نەمێنێت. دەسەکانە خۆش دەسەکانە خۆش دکتۆر ئەوەنەی من تا ئامادەکردنی ئەم بەرنمەیە ئەوەم کرد هەڵبەتە لای اختصاصەکەی ئێوەش ئەم شتا هەیە ینی دوو گروپ هەیە دوو گروپ لە پزیشکەکان هەیە گروپێک ئێومانانن وەکو ئەو خانمە وەکو جەنابت وەکو چوزانم گروپێکی شەیە خەریکێکی خەریکی بازرگانیەکی سرف بازرگانین بە جسمی نەخۆشەکانیانەوە نازان پێوترێ نەخۆشەوە ئاسایە بڵێ نەخۆش ئاسایە بەجانی نەخۆشەکانیانەوە یانی هەندێ جار کە ئەکەویتە مناقەشە لەگەڵیان من ئەمەوێ تۆزێک ڕاشکاو قسە بکەم و لە بنی کۆمەڵی هەمانە بم دکتۆر جان بەڵێ و من عادەتەن لە بەروی بە بەڵگەوە قساکەم زۆر زۆر بێمنەتم لە قسەکردنەکانمە و حەزەکەم ئەو قسانی کە منەیکەم هەچ کەسێک عەزێتەیە و هەر دکتۆرێکی بەڕێز برینارەکات بابەتەکە بخاتە یاساوە یعنی دکتۆر هەیە نەخۆش بۆی نردوم بەڵگەم لایە شتم لایە بەڵام نامێ بەرنامەکە بخەینە ئەو قاڵب و دکتۆر هەیە وەکو مافیاوشە تەسەڕوفەکە دوو دەمانچەی پێ و سارەکەی جامی ڕەشە و حیمایی هەیە و یەکێ دەرگای بۆ کاتەوە بۆ دیگار لە پێشەوە ئەگەر تۆ دکتۆرێکی باشبی دکتۆرجان من لە هەر شوێنێک جەناب ببینم لای هەڵبەتە لای خۆدیش ناکەم من لای براکە دیشەکەم هەچ کاتێ من دکتۆرێک ببینم کە ئیشێکی باشی بۆ کردم دکتۆر محەممەد یعنی بەعکسەوە من خواخوا بە لە سوچێکا بیبینم و وێرێکی بکەم چایەکی بۆ بکڕم سەلامێکی لێ بکەم یعنی چی تۆ خۆت لە لە من بشاریتەوە یعنی چی تۆ بۆدیگارد و نازانم دەمانچە و ئەمە کەی شکڵی دکتۆرە و بەشێک لەو نەخۆشانە موتوتومە کاکە ئەی زەحمە نەبێ بۆ بە یاسا تەعامولی لەگەڵ ناکەن وەڵامە پشت و پەنای هەیە و فلان مەسول پشتێتی و فیسار مەسول پشتێتی. یعنی هەج مەسولێک هەج بەرپرسێکی باڵا لە هەج پۆست و پایەکە ئەگەر قرار بێ دیفاع لە مرۆڤێ بکە کە بازرگانی بە جسمی هاوڵاتی وڵاتەکەی خۆیەوە کات ئەوە بێ لەگەڵ پزیشکەکە بێکەوە دادگای بکرێن نەک نەک تۆ لێ بترسی ینی من ئەمێ لێرە ئەوە دووبارەکەم بوو بەشێکی زۆری و قسانی کەەوەیکەن پەیوەندی بە نەخۆشەکانەوە هەیە نەخۆشێکە دۆ دانی بۆ سەقەتەکەی بۆ قسە ناکەی کاکە ینی بۆ بۆ بە یاسایی قسە ناکەیت یعنی social media گەر هەموو شتێکی خراپ بێ ڕەنگە بە ڤیددیوەکی سێلفی یەک دقەی کێشەکەت بگات بەڕاستی بیکەی بەڕای گشتی ینی بۆیە هەستەکەم دکتۆر ئێوە ینی بوون نەتە دوو گروپ گروپێک خەریکی پیشەکی خۆتانن گروپێکیش خەریکی بازرگانی ئەمە چۆنە چۆن ئەتەوێت جیاکەیتەوە؟ بەڵێ چۆن چۆن مەسەلەن بەڕێزێک کە ئەوێ ئەم ئیشە بکات چۆن جیای کاتەوە خۆ گروپە خراپەکەش ناڵێ من دەرمانەکەم خراپە دکتۆر خۆی دیاریکردنی ئەو جۆرانە بێ لەلایەن نەخۆشەکەەوە دیاری بکرێت باش دکتۆرێک یەت بۆ لای دکتۆر محەممەد یا بۆ لای دکتۆر ڕێبین ئەتوانێت بپرسێ چی بەکارێ ئەتوانێت بپرسێ quality ئیشەکەیان چۆنە ئەو شتانی کە هەیە بیبینێ مەسەرەن فلان ئیشە کردو ئەتوانێت پێی بڵێ ئیشەکانم ئەمە یەک دوو سێ چوار یا page ەکەی خۆتی پێ پیشان یا هەر کەسێک لە case ەکانی توانی بیبینێتەوە دووش بە نسبەت quality شەکەوە من وەکو ئیشەکەی خۆم مختبەرێکی خۆمانمان هەیە لە سنتەرەکە شەرت نییە هەموو دکتۆرێ و مختبەری هەبێت لەبەرەوە نەخۆشەکە مختبەرەکە نابینێ ئەگەر زۆر زۆر سیقەی نییە من دەتوانم مختبەرەکەی خۆم بی پێ پیشان بم ئەو material انەی کە پیشانیە کە بەکارێن ئەتوانم هەمووی پێ پیشان بم ئەو کاتە پێڵێم خۆت سەرپشتی لەوەی بیری لێ بکەرەوە بەیانی دوو بەیانی هەفتەیەک کەی عقل گرتی بەسەر چاوی مشی بۆکەن نەک یەکسەر من دانیشم نەخۆشەکە دانێم وەکسەر دەستکەم بە ئیشکردن بۆی خواحافظ ئەمەم دکتۆرە زۆرە لەم نەوە زۆرە کە تۆ باسی لەم نەوەی دوم کاڵی یەکسەر دای نیشتێنی تو ئەخ پێم وتوتمە بێ ئەگەر دکتۆرەکە بە وژدانیەن ئیشکا ئەوە کەی تۆ سەر دکتۆرەکە بەڵام نەخۆشەکەی لەسەرێتی باشە گریمان دکتۆرەکە ویژدانی نیە نەخۆشەکەش عقلی پێ ناشکێ بەم ڕێکارانە بڕۆ کەسی سێمە بێ چیاگەی لەم شتە کەس کەس میتۆدێکەیە لە ینی یاسا لەگەڵ خەڵکی بێ عقلانی کاک دەروون مەسەر نەخۆشەکە هاتوو بەڵێ من دانەکانی سەقەت بووە بچوو کراوەتەوە پێویستی بۆ نەبوو بچووکرێتەوە پێویستی بەوە بۆ دانەکانی ڕێک کرێتەوە اینجا بۆی بچووکەنەوە باشە باش پێویستی بۆ treatment plan ەکەی ئەو ئەو عیلاجی کە بۆی کراوە ڕاست نییە چی پێ بڵێ یعنی چی بۆکەی من پێ بڵێم چی شتێکی لە دەستچوە تازە گەڕانەوەی نیە تازە ناتوانێت نەخۆشەکە ئەو دانانی چیفەکانی بۆ لابێت دانەکانی و شەریکە بۆ لێ بکەیتەوە شتیوانی لەبەرەوە قوربانیە و تا قوربانیەکی هەتاتایی بالضبط لەبەر ئەو نەخۆشەکە زۆر مهمە هۆشیاری ئەوەنە هەبێ بە دوای دکتۆر و quality یا بگەڕێ تۆ لە هەر شوێنێک لە عالەما ئێستا چی بۆ هەر شوێنێک بڕوام وایە ئێستا خەڵکی ئێستا و ئەم جیلەی کە ئێستا هەیە هەمووی لە بواری social media و کۆمپیوتەر و ئەمانەیە هەمووی هەمووی لێزانێ search ەکە فلان دکتۆرە بینێ ڕیتی نەبینێ زانم دکتۆرە باشە خراپە چی بەکارێنێ چی بەکارنانێ ناوی هەیە وڵا بەداخەوە بەشێکی زۆر لەو جیلی کە خەریکی ئەم شتەن بۆ تیکتۆک و ماسی برژان و شت مۆبایل بەکارێنن دکتۆر ویستە قسە بکەیت و اینجا نمونەیەکی ئێستا نمونەیەکی زینومانەیە با وردە وردە ئامادە بێت دەگەر لە پشتی ستۆدیۆ با وردە وردە بێتە پشتی ستۆدیۆ بۆی کە نمونەیەکە پەیوەندی بە ئیشەکەی جەنابتەوە من ئەو شتێک کە ئەیڵێم و باسی باسم کرد وتم social media وەکو قوتێکی زۆر هاتووە تەدەخلی هەموو شتێکەکە تەدەخلی تربیەکە تەدەخلی سەحاکە تەدەخلی سیاستەکە تەدەخلی تجارەتەکە بە ڕاستەوخۆ یا ناڕاستەوخۆ تەدەخول لە هەموو شتێکا ئەکا باشە ئەمەی جەنابت باسیەکەی خۆ لە هەموو جیلێکا هەیە لە هەموو ئیشێکا هەیە بۆ نمونە تۆڵەی حیمایەی هەیە دکتۆر هەیە حیمایی هەیە گۆرانی بێژیش هەیە حیمایی هەیە وانە هونەرمەندیش هەیە حیمایی ئەخر گۆرانی بێژەکە بار حاڵکا گۆرانی بێژەکە live music ێکی هەیە چوار سەرخۆشی لێ ڕاست دەبێتەوە ڕەنگە ئەگەر دوو حیمای بە چوار بە چواردەورە نەبێ بیمرێنەوە نەی لێن بەس دکتۆرێکی پاک و تەمیز ئێستا تۆ حیمایە هەیە نەخێر تۆ حیمایە هەیە دکتۆر ڕێبین ئەمانە بەس دکتۆر نە مەبەستم ینی حیمایی خۆش مەدەنیڕمەوە برادێک جان هەر خۆی مەسول بوو بۆی جێڕامەوە جان ئێستا گەر خۆی گوێی لێ بێ ئەزانێت چیە لەبەرەوە وتی سەفەرێک چوون بۆ لای دکتۆری دان حاڵەتێک هەیە کە بەنجەیت ممکنە fainting بباتە نیمچە بورانەوەیەک زۆر جارە چێتە حاڵەتی بورانەوەش تۆزێک لە هۆش خۆیە چێ پاڵێخەی بۆیە بگەڕێتەوە سەر هۆشی خۆی و باش. ئیشی بۆ بکەین ئەمە شتێکی نۆرمەڵە ینی باش زەختی دابزن باش وتی کە بەنجەکان کردم سرم گێژی خوارد بورامەوە وتی کاتێ خەبەرم بۆ دکتۆرەکەم ژیانی خوێن حیمایەکە ئەوەنەیان لیا بوو مردووە تێگەی دکتۆری دانەکان کوشت بوو ئەوەنەیان لیا ئەمە مبەڕیر نییە بۆی کە حیمایەدانێن نابێ حیمایەدانێن نمونە زینۆکە بێنین فەرم طبعا دەموچایمان سانسۆر کردووە خانم جانوەرە ئێرەوە بۆی کە بەس من بوو بینم چکە من بینیومی ڕووبکەرە من زۆر زۆر بەخێر بی مایکەکەت با پێ بێ تۆ بۆ خۆت بە قوربانی نەشتەرگەریەزانی نەشتەرگەری جوانکاریەزانی هەڵبەتە من کەیسەکانم لای وێنەکانم لای لە بەپی ڕەزامەندی خۆت لە کاتی قسەکردنەکان تا بەس ڕسمی لێوت بڵاوەکەینەوە فەرمو من سەرەتا سڵاو دەکەم لە ئێوە من بە قسەی چەندانە برادەرم چوومە لای ئەو دکتورە کە ئەوان وتیان و بەجدی من پەشیمانم چون من ئێستا بۆ نان خواردن کە هیچ بۆ وەکو نان خواردن یا خود بە شێوازێک کە پێشتر هەبووم بمەوێ بڕۆمە دەرەوانێ ناتوانم و پەشیمانم کە لەو ئیشەی کردومە من بە قسەی چەندانە برادەران چوومە لای دکتورە گەشتی کە بە سپۆنسەر بۆ دەکات دکتۆرەکە دی بە سپۆنسەر بۆ مەکە بە سپۆنسەر filler ە ئەم شتەی ئەم شتەی بۆ کردی بە سپۆنسەر بەڵێ وتی بە سپۆنسەر بۆ دەکەم و منیش بە قسەیان چووم ئەو ئیشەم کردوە بە جدی پەشیمانم ینی باشە کێشەکە بەس لە لێوتایە تۆ نیە؟ بەڵێ کێشەکەم بەس لە لێومە ینی التهابی کردو چەند جارێکیش چوومەوە بۆ لای دکتورەکەم بەڵام دکتورەکەم یعنی ناتوانێت هیچ عیلاجی لێوم بکات کاتێک کە پێڵم دەڵێ ئێ خۆ خەتای من ئەی خەتای وی ئەگانە بێت خەتای تێیە ئەو دەبزانێ ینی ئەو مادەی کە بەکاری دێنێت چۆنا و چۆن نییە. باشە دکتۆر خەتای دکتۆرەکە نییە؟ نازانم تۆ ساغ و سەلیم بووی کە چووی بۆ لای بەڵێ من هیچ کێشەیەکم نەبوو. ئەوە نابێت ئەبێ بزانین نەخۆشەکە فەحس بکرێ چونکە لەوانەیە تا ئێستاش چارەسەری هەبێ لەوانەیە شتێک بێ چارەسەر بکرێ لەوانەیە نەخێر چارەسەری نەبێ بەداخەوە کەوا ئەڵێم. من وێنەکانیم بینیوە ینی هەر زۆر سەیرانی ئەڵێ هەر دایمە تەڕە و شەقار شەقاریانی دایمە ینی هەستەکەی ئەبێ بە بەسیترین حرەکە برینارە بێت بێ ببێنرێ چۆن وەکو وتمان لەوانەیە خەتای مادەکە بێ لەوانەیە خەتای دکتۆرەکە بێ پزیشکەکە بێ لەوانەیە خەتای نەخۆشەکە بێ filler ێکی کردووە نایڵێ ئەچێ filler ێکی ترە کاتەوە دەرمانێکی ترە کاتەوە باسی ناکە ئەوە لە هینا ڕۆیە لە سیلیکۆنا زۆر ڕۆیە سیلیکۆنی دایمی دانێن باسی ناکەن کە filler ەکەی بۆ کا دکتۆرەکە لەبەرەوە ناتوانم ئێستا قرار بم باش با من بۆ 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 ڕوبەڕووی یاسای ناکەیتەوە ینی بابەتەکە ناتوانم. بۆچی ناتوانی؟ لەبری بە بەلاش بۆی کردووی؟ لەبەر خاترێک کە بە بەلاش کردوێت و داکان بۆ کە خۆی خرانەوە یا شوێنێک کە ئیشی لێداکات یانی ناوبانگی بە خراپ دەرنەچێت. تۆ جا تۆ بۆ دڵسۆزی ئەویت؟ تۆ بۆ دڵسۆزی ئەوی کە ئەو دڵسۆزی تۆ نەبوو و سەقەتی کردووی یانی؟ من خود دەڵێ تۆ من کە زیاتر لەگەڵ برادەرەکانم کە چوومەتەوە لەگەڵ برادەرەکانم کە بووم دەڵێ ئێمە بردومانەوە کاکە ئەو شتەی بکەی بەسەر ئێمە داشکێتەوە. شتەکە بابەتی کۆمەڵایەتی تێکەڵ بووە. بابەتی کۆمەڵایەتی تێکەوتەوە تۆ پشکەرە من با بایەک سەیری بکەم ینی چکە بۆی کە فۆتۆکان هین بێت ئەو باش تۆ قسەیەکت هەیە بۆ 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 دکتۆرەکان بۆ خەڵک ڕێنماییەک ئامۆژگاریەک بڵێ یەک ئەوەی کە ڕوخساری خۆتان خۆش بوێت یعنی بەوەی کە هەن پێی ڕازی بن چونکە جوانی خۆتان جوانی یعنی خوا و جوانی دابێ و دەست لە دموچاوی خۆتان نەدەن بە جدی ئیشێکی زۆر هەڵەیە ئەوەی کە یا بە قسە و بە پرسی برادەران یاخود خەڵک چیە و ئیشە بکەی من لەگەڵەوانی من ئێستا سەرەتا کە وتم پەشیمانم کە بۆ ئیشێ کردمە چون نە پێکەنینم ماوە لەسەر لێوم نا ئەتوانم خواردن بخۆم ناتوانم بۆ شێوازە کە پێشتر هەبووم لەنێو کۆمەڵگادا بێمە دەرەوە و دەربکەوم. دەسەکانت خۆش من ئەمە یەک چەپڵە هەبێت بۆ ئافەرینەکەی تۆ وەکو دکتۆرێکی جوانکاری بۆ ئامۆژگارەکەی تۆش زۆر زۆر بەخێر بێی زۆر زۆر بەخێر بێی ئیشەڵا تەندروستیەکی باش دەبێت ئێمە وەکو میدیا لە بەرۆی تۆ مشارەکەت کردووە لەگەڵما لەگەڵمانە ئێمە وەکو میدیا پشتیوانی دەبین بۆ دۆزینەوەی و چارەسەرکردنە لای دکتۆرێکی دکتۆر محەممەد ئاساییانە بۆی کە ژیان بگەڕێتەوە بۆ شوێنی خۆی بۆی و بۆ تو زۆر زۆر سوپاس ئەزیەتە کێشا و دووبارە سوپاس نمونەت زۆر بێ و فەرموو قوربانە دەسەکانی خۆش تۆش خۆش قوربانە بن سوپاس دکتۆر دکتۆر بۆ دکتۆر بۆ وت ئافرین تۆ خۆت دکتۆری جوانکاری ئەوە و قسەیە ئەو ئەیکا زۆر بەشیان ئەیکەن بەڵام بە گوێی ناکەن مشکلەکە ئەوەیە ئەو ئەڵێ قەناعەتتان هەبێ بە خۆتان ڕازی بن باشە ئەڵێ لە خۆتان ڕازی بن و زۆر دەستکاری خۆتان مەکەن ئەڵێ جوانی هەر جوانی ڕووکەش نییە خۆ زۆر بەشیانم قسەیەکەن بەس مشکلەکەەوەیە ناوەستێ ئەم شتە ڕۆژ بە ڕۆژ شتەکە عالەمیشە بەڕاستی ینی ئێمە با بەم شێوەی قسە بکەین جوانی هەموو کەس حەزی لێتی جوانی تەنها بریتی نییە لە جوانکاری و پرۆسەیەکی دەمودان یا فیڵەرێکی دەم و لێو یا عملیاتێکی لووت بەس بریتی نییە لەمە جوانی ئەوەیە کە تۆ قاتێکی یەک ڕەنگ لەبەرەکەی کە تۆ ڕیشت ڕێکەخەی کە تۆ سەردایانی کە تۆ ئەتەوێت ئەتەکێتت جوڵەت ناوت سیارەکەت بۆنەکەت مەسەەن ئەمە هەموو جوانکاریە تۆ بە احتیمان بە خۆتەیت شتێکی خۆشە ئەمە تەنان لە ناو حیواناتیشە غەریزەی جوانی هەموو کەس حەزەکە جوان بێ ئەوە ئەوە شتێکە بڕاوە بەڵام تۆ لە پێناوی ئەم جوانیەیە هەموو ڕێگاگەگریتە بەر ئەمە خراپە ناپرسیتەوە لەو شتانەی کە بەسرت دێ خۆتە خۆش ناوێ ئەمە خراپە تەنازول بۆ سیسیەک فیلەرەکەیت کەرامەتی خۆتی تیادانی ئەوە خراپ بەڵێ لە شوێنێکا ناوەستیت stop ناکەی stop یعنی تۆ ئیلا ئەتەوێ بەپێی لەم ممەسیلە بچی دوایەتەوێت لەو هونەرمەندە بچی دوایەتەوێت لەو گۆرانی بێژە بچی دوایەتەوێت لەو ڕەفیقەت بچی ئەمەیە نەوەستانە کە ناوەستی غەڵەتەکەی چونکە وەک وەک وەکو بابەتێکی هینی لێ وەکو بابەتێکی ئالوودەبوونی بالضبط ئالوودەبوون بالضبط ئالوودەبوونە جارێک دوان سیان نەجاتت بوو لە چوارە ماکەویتە هەڵەوە تۆ لای ئەم دکتۆر بە تایبەتی ئەوەی کە ئێستا هەیە ینی social media زۆرێک لە هینەکانی تایە ئەچن بۆ لای ئەم دعایەکەن ئەچن بۆ لای ئەو تەنانەت بازێکیان بڕە پارەش وەرەگرن لە دکتۆرەکە بەڵێ بێجگە ئەوەی کە بە پارە بە بەلاش بۆیانەکەن بڕە پارەش وەرەگرن کە ڕیکلامەکەی بۆکە ئیتر لە شوێنەکە تووشی هەڵا بێت. ئێستا ئەوە تام قوربانیان لێ لە بروی بە بەلاش بووی کردوم و زایدن کۆمەڵێ برادرم بردومی دەردی تۆ تێوە نیە بابەتەکە کۆمەڵایەتیش بووە کەوتۆتە عیب و ئار و شتەوە و زۆر زۆر نەشادانی زۆر زۆر بە تەکلیف و ڕجا و تکا و دەموچاویمان گۆڕیوە و چوزانم دەنیشێماوە بەس حکایەتەکەیمان گوێ لێ بێ بەس خۆی تایە ئەژی بەڵێ هەموو ڕۆژێتە بەردەم ئاوێنە یعنی تۆ هیچ کەسێک نییە بەیانیان نەچێتە بەرامێن بەڵێ بەڵێ باشە هەموو ڕۆژێ سەیری خۆ من کە قسەی کرد شتێکم هاتە بەرچاو خۆی پایزانە ها بە مناڵی دکتۆر ئێمە کوڕی من و تۆش تۆش کوڕی سابوونکەرانی هەموو کۆڵانە نازانم تۆ کوڕی چ منطقەی توی مەلی توی مەلیک دەوڵەمەند بوونەوە کاک ئێمە ئێمە جیلە فەقیرەکە بووین کۆڵانەکانمان هەمووی تەپ و تۆز بوو یعنی مستحیل بوو هەموو پاییزێک لێومان نەقلیشێ کە ئەو شتی باسە کرد فعلە ناکە لێو تەقلیشێ ناتوانانی پێ بکەنی یعنی معاناتێکی زۆر زۆر ناخۆشە لەپڕ ئاواکەی ئازارێک دروستە بێتۆمانە یعنی تۆ حساب کە دەردی تۆ لێمە بەس چیرۆکەمان گوێ لێ بووە ئەمە ئەمە معنایوان نییە هەر کەس فیڵەر بکە ئاوای لێ بەڵام یعنی با وا قسە بکەین بۆی بینەریش چکە بتەوێت نەتەوێت ئەوان زۆری نەنەوەی کەیکا زۆری نەیە باشە ئەوەی کەیکا زۆری نەیە کە ئەیکەن بیکە بەڵام بزانە چی ئەەکەیت خۆتی خۆش بوێ دوو جار سێ جار بیری لێ بکەرەوە ئەو شتەی دەستەکەوێت قەنەعەتی پێ بکە ئیتر ئەو هۆرمۆنی خۆشببختیە کە کەسێک پێ تەڵێ ئەڵێ وەڵا جوانی جوان بۆت کراوە پێت وایە هەموو جارە شتێکی تر بکەی دەستخۆشی و زۆرفرینە دەستەکەوێ دەست ناکەوێت چونکە لە شوێنەکای تر تێکێ دەیت زۆر جوانە ئەوەیە کێشە دەستخۆش دکتۆر ئەتوانین بڵین ئەم بابەتە ئێسا هاوڕا بوتی ئالوودەبوون ئەتوانین بڵین ئەم بابەتە ئێسا ئەوەی تۆ زۆر زۆر حەساسە ینی بۆ نمونە ڕەنگە مۆبەڕیرێک هەبێت بۆی کە لوتی من زلە ئێسا من دکتۆرێکی بەڕێزێ لە شاری هەولێر ناوەکەی ناڵێم هەموو دووسێ بەرنامە جارێ تەلەفۆنێکم بۆ کاڵێ بۆ نایلوتێ بۆ چاکم وڵی یان هیچ کەسێکی تر بۆە حەو حەو جار چاکم کردبوو ینی ئەلم کاکە ئەی بینی و من بەمە رازیم ینی بەڵام هەز ناکەی بۆ نمونە چوار قسە چوار هاندان دەردی دکتۆر وتی مەسەرەن کە پێتە لە وڵات جوانە لێت هاتووە یا یعنی ئەمە نەبووە بەخوو یعنی سا بۆ نمونە دان شوێنێکی زۆر زۆر حساسە گریمانە گەر کابرا لوتی گەورەیە یا بە جۆرێک لە جۆرەکان قاچی تەواو نییە ئێوە وابزانم خسوودانەتە چوارچەوەی ڕێککاریەوە بەڵی ئەو بابەتانە یعنی ڕێکاری تا حدێکیانی کابرا بەڵام پێدوانیە ئیتر. تەتەڕوف و زیاڕۆیی دروست بووە مبالغە دروست بووە لە مەوزوعی دان و لەوە؟ بالضبط ئەگەر لە کاتێکا دانەکانی خۆی ڕێک جوان بێ طبعا مبالغەیە بۆ ئەوەی کێ بەڵام بۆ دانەکانی خۆی خراپە بەڵێ زۆربیان با ئێمە شتێکیش بڵێن بەڕاستی خەڵکی ئێمە دانی باش نییە باش من ویستم ئەو پرسیارە بکەم خەڵک تاقەت خەڵکی یعنی خەڵکی ئێمە کولتوری دانشتن نەبۆتە کولتوریشی یەکێکیش لە مشکل لە پرسیارەکانی خەڵک چییە خۆی دانەکانی خراپە یان مەسەن ئەگەر من چەند کەسێک پێ پیشانم لە کەیسەکانی خۆم دانی خراپە یان حەقێتی بە دوای ئەوە بگەڕێت دانی باش بێ و جوانیش بێ باش بەڵام یەکەم پرسیاری چییە کە دانی چاکایتر نەیشوە نەخێر شتی وا نییە ئەڵە من تر ئەماکەم نەجاتمە بێ لەوەی کە دانم شۆم بابەجان بەعکسەوە بە زیاتر خزمەتی بکەین یعنی ئەمە دیاردەی دانشتن لای ئەمە زۆر زایفە کاک دەرۆن یعنی تۆ بەلانی کەمەوە بێ هەموو کەسێک لە کاتیش نا دوو دقە دوو بۆ سێ دقە بیشوە با بڵێن دوو دوو دقە باش کەس نییە ئەتوانم لە کوردستانە دوو دقە بە تەواتی بیشوە داوای هۆڵی سمایڵیش یانی لە سا سی لە سی سانیە بۆ چل سانیە خەڵکەیشوە بۆ 50 سانیە ئۆکەی ئەوەی کە زۆر مەزبوط خزمەتێکە بەس ئەوی کە نا کەیزێ من بۆم کردو پێنج ساڵە بۆم کردووە جاری وای بینم لە درە هیچ نەبێ وەرە کۆنتترۆلێ بکە پێ ساڵە تۆ مشکلۆ نییە عیبم نییە بەڵام کە یەتەوە بۆ لای تۆ تاوان هەموو ژیانی عیبە التهابی پوکیە دانی خراپ بۆ کلۆر بۆ نەیزانێ بەس پێ ساڵ زۆر زۆرە تۆ نەتوانانی متابعی دانەکانە بکەیت تۆ ئەگەر هۆڵیسما ئەو تایپانی کەش نەبی جوانکارێکە دانی خۆتە پێ ساڵ جارێک چۆن ناچی بەڵێت زۆری دان یەکێک لە مشکلەکانی ئێمە دکتۆری دان خەڵگە ترسە ئیلا یا ئازارێ بوو ئەچە بەلای دکتۆری دان ڕاست کەی زێ مەسەن ئازارێکی دانی هەبووە ئەمڕۆ هاتووە لەبەر ئازارەکەی لەبەرەوەی لە دکتۆری دانە ترسێ حالێکی ئەوەلیمان بۆ کردو کە مەسەلەن ئازارەکەیمان بۆ چاک کردو دانێکی مۆقەت تیا سەرەکی دوای سێ ساڵێتەوە مۆقەتەکەی تیا ڕاست یعنی نەهاتۆ تۆ متابعی دانەکی بکات لەبەرەوە یەکەم یەکەم نقطە بۆ هەموو کەسەوەیە کە ئاگای لە دانەکانی خۆی بێت ڕاست ڕاستە دکتۆر دوای پرسیارێکە لەکەم با دکتۆر ڕێکان وەرگرم ئەمە لەم لەو منم ئەم چەند ڕۆژە هەر خەریکی مۆزوعانە بووم ئێستا بەقەر ئەتوانم بڵێم لە ڕووی نەزەریاتەوە بەقەرەوەی لێزانم ئەمە ئەڵێن نازانم ماوادی بەراز و ئەو شتانەشی تایە بە جواب مێرۆ بە دکتۆر ڕێکان وەرگرم دکتۆر جان سلااو لێبێ هیوادارم باش بیت سوپاس بۆ بەشداری لە بەرنمەکە پرسیاری یەکەمم ئەوەیە دکتۆر ینی ئەم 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 جۆرە مامەڵە نا بەرپرسیارانەی هەم بەشێک لە پزیشکەکان لە کوردستانەی کەن هەم ئەو مامەڵە ناڕۆشنبیریانەی نەخۆش و سەردانیکەرەکانی کەن گەیشتووە بەچی بە تایبەت لە شاری چۆکۆلێر جەنابەت لە شاری هەولێریت ئێمە باسی کوردستان بەگشتیەکەین ئەم بابەتە گەیشتۆتە چی ئایا ئەم بابەتە ئەعتیادیە ئەعتیادیە ئاوا گوزەرێ ئەم خەڵکە دەردی دکتۆر محەممەد وتی بەبێ هیچ پرانسیبێک لەبەر دەمی هەر دکتۆرێکا بیانێ پاڵەکەون و خەریکی دەمودان و لێ و چوزانم دار و بەردیانە بێت ئەمە ئاساییە؟ من پێم خۆشە سەرەتا پێشەوەی وەڵامی پرسیارەکەت بدەمەوە سەرەتا باسی ئەو بکەم کە جوانکاری ددان بێگومان ڕێگایەکی زانستییە و زۆر کەس دەتوانێت ئەنجامی بدا. من پێم خۆشە باسی ئەوە بکەم چونکە پێویستە دەست لەسەر برینەکە دابنین ئەگەر بمانەوێت ساڕێژی بکەین. برینەکە لەوەدایە کە دووبارە وەکو هەر شتێکی تر سۆشیال میدیا یاخود ئیعلام بەڕاستی دەورێکی خراپی هەبووە لە هۆشیارکردنەوەی خەڵک چونکە دووبارە ئەوە ئەرکی ئێمەیە وەکو پزیشکی ددان وەکو ئیعلام خەڵک هۆشیار بکەینەوە لەسەر ئەو چارەسەریانەی کە پێویستە چونکە جوانکاری ددان زۆر جار شتێکی زۆر زۆر پێویستە لەبەرەوەی لەوانەیە تەسیری لە لاینی سایکۆلۆژی کەیسەکە کردبێ یان کەسەکە کۆمەڵێک پڕکراو و کۆمەڵێک ئیش یان دەموددانی لەوانەیە کە زۆر خراپ بێ پێویستە ئیشی جوانکاری بۆ بکرێ یان چارەسەری بۆ بکرێ زۆر جار ئێمە چارەسەری ددانەکان دەکەین result ەکە یان لە کۆتاییدا نەتیجەکە دەبێتە شتێکی جوانکاری بەڵام ئێمە focus مان یان تەرکیزمان لەسەر ئەوەیە کە شتێکی باش بۆ نەخۆشەکە بکەین لەبەرچی ئەم ئەم شتە کە ئێستا لە بازاڕ دەیبینین یان شتێکی ناسەحیە بۆ نەخۆشەکان ئەنجام دراوە لەبەرچی ئاوایە من دەمەوێت story یەکی خۆم باس بکەم لە ساڵی 2019 کە بە تەواوەتی دەستکاری یعنی ئیشی جوانکاری دانم دەست پێ کرد کۆمەڵێک هونەرمەند مۆدێل ئەوانە سەردانیان دەکردم ئەو کاتە من لە سەنتەرێکی تەجمیل بووم یەکەم شت کە داوایان دەکرد هیچێک لەوانە بەداخەوە من نامەوێ ناوی کەس بڵێم کەس باسی ئەوەی نەدەکرد دکتۆر تۆ ئیشەکە چۆن دەکەی ئەیوت دکتۆر ئیشەکەم بە free بۆ بکە من ڕیکلامت بۆ دەکەم دکتۆر لە بەرامبەر ئەو ڕیکلامە چۆن ئەتەوێ من. یان ئیوا هەبوو داوای پارەشی دەکرد کە شتەکەی بۆ بکرێ من تا ئێستا بۆ هیچ کەسێک ئامادە نەبووم بە free ئەو کارە بکەم بەڵام کۆمەڵێک دکتۆر من نامەوێ ناوی کەس بڵێم کۆمەڵێک دکتۆر هاتوون بە free کە ئەم کارانەیان ئەنجام داوە بۆ کۆمەڵێک مۆدێل یان هونەرمەند یان من من دایمە دەڵێم لە وڵاتان خەڵک یان دکتۆری جوانکاری ددان دەتوانێت ئیسفادە لە هونەرمەند بکات چونکە ئەوانن دەبێ ئیهتیمام بە خۆیان بدەن و ئیشێکی باشیان بۆ بکرێ کەچی ئەوانە یەکەم کەسن دێن داوا دەکەن ئیشێکی بە free یان بۆ بکرێ گرنگ نییە بەلایەوە کە من دڵنیام ئێستا زۆربەی زۆری ئەو مۆدێلانە ئەو هونەرمەندانە کێشەی دەمودانیان هەیە بەڵام لەبەرئەوەی بە free ئیشەکەیان بۆ کراوە هیچ قسەیەک لەو بارەوە ناکەن. دەست خۆش. ئەمانە هاتوون چی دەکەن خەڵک خەڵ. دەست خۆش. دەست خۆش دکتۆر گیان بمێنەرەوە لەگەڵمان وابزانم بابەتەکە ئەهێنێ دەستمان سوک بوو ئەمە یەک کاتژمێرە قساکەین وابزان بابەتەکە هێنێ بەرنمەیەکی تریش بکەین و وەکو ئێوە لە سلەیمانیەوە هاتوون و میوانەکانیش و یەک دنیا کەیسیش ماوە بەڕاستی پیشانی خەڵکی بین باسی بەرازەکەم بۆ بکە دوا قسەم بۆ مەکە کۆتاییم بەم بەرنمەیەنین و لە بەرنمەی دووەما بە ئەمە هینە ئەمە بەرازوشتی تایە بەراز خۆی نایانی گۆ وا ئەڵێن نازانم هیچ شتێک ئەو مادانەی کە بە ژێر سەرپەرشتی و چاودێری وەزارەتی تەندروستیە یەتە ئەمدی و بەرازی تیا نییە باوانە باش لەبەر ئەوەی کە نە لەبەرەوەی کە وەزارتی تەندروستی نایڵێ ئەو مادەیە بێتنەوە لەبەرەوەی کە شەریکاتەکان خۆیان نەزانن کە منطقەیە منطقەیەکی دینیە ناوچەیەکە هینی دینی بەسەریا ئاین بەسەریا زاڵە بۆیە نایهێنن ئەگەر نا بەعزێک ینی پێکهاتەی بەراز لە هەندێ فیڵەر و بتۆکس هەیە بەڵام لەمانەی کوردستانە نییە ئەمە یەک دوو بتۆکس ئەوەی کە دروست دەکرێ ئەویش خۆی تایە نییە بەڵام لە ناو چکۆ لە بەکتریایەک دروست دەکرێ باشە ئەو بەکتریایە لە ناو میدیایەکە ژی میدیاکە شیری بەرازی تایە لەویا گەشاکە و دروستە بێ و ئەنجا ئەو دەرمانی لێ دروست دەکرێ بەس یانی وەکو ئەوەی هەر کە تۆزێکی تیاێ یانی هەر تۆزێکی بەرەکەوێ ژینگەکەی لە شیری بەرازە ینی ژینگەی بەکتریاکە ژینگەی بە- بەکتریاکە بەڵێ هەنێ جار هەندێ بابەتیان چونکە نەوعیان زۆرە. دەست خۆش من یەک قوربانی تر وەرەگرم بۆی کە بینەر چاوەڕێی بەرنامەی هەفتەی ئایندەمان بکات خانمێکی بەڕێز زۆربەی کەیسەکان لای تۆیە بەرنامەی دووەم ئێمە لای تۆش. نازانم ئەمەی چاکردووە ئێسا بە voice بۆی ناردم وتی ناتوانم بەڵام وێنەکانی بۆ ناردوم ئەمەی چاکردو بەڵام ئەلێرە دووشت دروست بووە حەزەکەم گوێبیستی خۆی بن و دوای ئەوەش کۆتایی بەم ئەڵلقەیەنی فەرموو. سڵاوتان لێبێ من لە پێشترا چەند ساڵێک پێش ئێسا چوومە لای دکتۆرێکی جوانکاری وەکو چۆن مەسەلەن پیاوێک کاتێک کە سنی هەبێ حەزەکا چەوریەکەی دەرکا وەکو ئافرەتێک دەرنەکەوێ منیش وەکو ئافرەتێک هەستمە کرد قۆڵەکانم کەمێک وەکو وەکو ماسولکەیەکی لێ هات وەکو پیاو دەرەکەوێت چوومە لای دکتۆرێک دکتۆرەکە پێی وتم کە عنی کە چەوریەکەی دەربکەم ماڵەوەمان ئاگاداری ئەوە نەبوون تەنها دایکم نەبێ یانی بە باوکم لە ڕووم نەهات ئەو قسەیە لە لای باوکم کەم بۆی کردم پێشتر من لە ڕووم نەئەهات قۆڵم دەرخەم لەبەرەوەی وام هەستە کرد لە ماسولکە ئەچووم بەڵام لە دوای ئەوەی کە بەو جۆرەی لێ کردم چەند ساڵە بێ بە هیچ جۆرێک شتی قۆڵکورتم لەبەر نەکردووە و بە هیچ شێوەیەکیش بۆم چارەسەر ناکرێ و بە دایمیش ڕێکلام دائەنێ لە پەیجەکەیا و کۆمەڵێک کەس هەیە ئەیبینن بەڵام مەرج نییە ئەو شتانەی ئەو ڕەسمانەی کە ئەوان دای ئەنێن ڕاستی و حەقیقەت بێ زۆر جار دەستکاری کراوە و زۆر جار مەسەلەن لە 50 کەسا کەسێک بەو جۆرە دەرەچێت کە جوان بێت زۆر ئافرەت و زۆر خانم هەیە زۆر جار کە من ئەچوومە ئەو شوێنە ئەمبینی کە سەقەتی کردبوون بەڵام نەیان ئەتوانی قسە بکەن من ئێسا ئەوەشم بەرامبەر کرابێت ئەگەر سەقەتیش کرابێتم چونکە من داوای ئەوەم نەکردووە ژێر باڵم بۆ چاپ بکات من سەرەوەی باڵم وەکو وەکو عەزەڵەیەک دەرەکەوت نەک ژێر باڵم چونکە من کەسێکی بەتەمەن نەبووم هەتا ژێر باڵەکانم شۆڕ بووبێتەوانێ گەنج بووم و زەواجیشم نەکردووە یەکەم شت کە کاتێک کە بیر لە زەواجەکەم و بیرەکەمەوە چۆن ئەو قۆڵە سەقەتانەم پیاوێک بیبینێت خواخوامە کەس نەیەتە پێشەوە لێم لەبەرئەوەی نامەوێت کەس ئەو بۆ نەوعە قۆڵم ببینێ و ناشتوانم لە ئێستایا چاکی بکەم چونکە ئەو پارەیەم پێ نییە و ئەبێش پارەکەی بێ ئینجا بۆ شت چاکەکە و باوەڕیش ناکەم چاک بکرێ و جوان بکرێتەوانێ بەڵام زۆر ئافرەت هەن وەکو من. وایان لێ بەسەر هاتووە و سەقەتیش کراون و لە ترسی ئەوەی کە شتەکەیان کردووە باوک و برایان نازانێت ناوێرن قسە بکەن و حەتتا من ناژێرم بڵێم لە چ شارێکم ناژێرم بڵێم چ دکتۆرێکە چونکە لەوانەیە پێش ئەوەی باوکم بچێت لەو دکتۆرە بپرسێ یەکەم کەس لە خۆم ئەپرسێ ئەڵێ تۆ چۆن ئەو شتەو بەبێ پرسی من کردووە یانی زۆر ئافرەت هەیە شتەکەی کردووە سەقەتیش کراوە و ناژێرێ و بێدەنگیشە ناوێرێ قسە بکات ناوێرێ هیچ شتێک بڵێت لە سەنتەرەکان خۆی کە ئەچیت دائەنیشی ئافرەتەکان خۆیان باسیەکەن کە ئەم فڵان دکتۆرە سەقەتی کردوو هاتووم چاکم کاتەوانێ مەسەلەن بۆتۆکسیان کردو ئیشی تریان کردو بینیومە کە وەکو بەرد وەکو وەکو خشتێک لە ناوچاوانیا وەستاوە و نەشی وێراوە قسە بکات چونکە تۆ ئارەزوومەندانە ئەو ئیشە ئەکەیت لەبەرئەوە ناوێری سەقەتیش بکریت ناتوانی هیچ قسەیە بکەیت و ناتوانی داوای حەق و مافی خۆو بکەیت زۆر سپاس بۆ هەموو لایەکتان. قوربانت بم دەسەکانت خۆشبێ من کۆتایی بەم بەشەی بەرنامەکەیانم هەفتەی ئایندە لە هەمان کاتە دەنون و دیاردە لە برۆی ئەم بابەتە بابەتێکی هەستیارە و تا دێت ڕووداوەکان و چیرۆکەکان هەستیارترمانەکە من بۆ کۆتایی ئەم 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 بەشەی بەرنامەکە ئەڵێم هەموو ئەم شتانەی کە لەسەر ئەم زەویە بۆ ئینسان خوڵقێنراوە لە پێناوی خۆشگوزەرانی و خۆشببختی و تەندروست باشی ئینسان خۆیەتی هەر شتێک هەر دەستخۆشیەکی هەچ کەسێک چوزانم بۆ هەچ کەسێک ئەم نمایشاکەیت ئەم جوانکاریاکەیت ناکاتەوەی کە تەندروستیەکی سەلامەتی خۆت هەیە و لەوە گرنگتر وەکو هەر قەرارت داوە هەر قەرارت داوە هەر قەرارت داوە یەک تۆز هەنگاوەکانە هێواشتر کەرەوە یەک تۆز بە حەزەرترەوە قەراری ئەوە بە ئەتی هۆلی سمایل کەی بڕۆ پێنج دکتۆر ببینە پێنج سی هەزاری زەرەرکەی باشترە وەک لەوەی کە بۆ تەمەنێک دان و دان دەمودانێ لە دەست بی پێنج سی هەزاری لە دەست بی باشترە وەک لەوەی کاڵی جورئەتم نییە وەکو دوا قوربانی ئەڵێ جورئەتم نییە ڕوبەڕووی هیچ پیاوێک بمەوە لە بەرۆی کە ئەمەندە بە جۆرێک لە جۆرەکان سەقەت بووم ڕووم نایەت یعنی تۆزێک هێواشتر من هەمیشە ئەڵێم ئینسانە باڵاکان لە دنیاە لە دنیای ڕۆژاوا ینی ئەوێ کاڵایە بکڕێ ئەوێ مۆبایل لێ بکرێت دە ڕۆژ سێرچی بۆکە چ مۆبایلێک باشە سرعەکەی چەنە ڕامەکەی چەنە ئەوەی چەنە ینی تۆ بازرگانی بە جسم و بەلەشی خۆتەوەکەیت بە بێ پرس تەلەفونەکەی سەعا سێ چیت و خۆت پاڵەخەیت و ئەوەت بەسەریەکەی بین هیوادارم بۆ بەرنامەی شتێکمان کرد بێت هەفتەی ئایندە لە هەمان کاتا بەشی دووەمیان بەرنامەی پێشکەش دەکەین سپاس.